خانەقینن ئێمە کاکائینە. من وەسائقی عوسمانی هەنە پێوان دەڵێن ئەسنجاری، نەسەبی وای حەقیقی لە دەفتەرنامەی عوسمانی دە سنجاریە مالی ئەسەد و عەشیر. ئێستا تو بڕۆی لازقیە مالی سماعیل مالی ئەوانە مالی خێربێک دەڵێن ڕەشاونانە، ڕەشاونایە ڕەشوانینە، ڕەشوانی عەشیری ڕەشوانە، هیچ عەلاقەیان بە خانەقین نییە. بەڵام چی بوو؟ فێسەڵ قاسم بە من گۆ، فێسەڵ قاسم گۆ مگۆ مگۆ بۆ چتە ئەو پرۆپاگاندا دژی کورد و ئەو گۆ بەڕاستی تەدرێ فولان بۆ من تەسریب کرد ئیعلام بۆ ئەمە ابتزازی مالی ئەسەدی کرد. ئەوەیە مەسەلەک ابتزاز بوو، معارەضە سوری بەکاری بەس هیچ نییە. دەست خۆش سوپاس. بەخێربێی دکتۆر خۆشحاڵین. کاک دکتۆر لە سەدەی 20 و 21 دا یەکەم جارە کورد جگە لە ناوچە کوردنشینەکانی خۆی حوکمی دەرەوەی خۆی دەکات کە ناوچە عەرەبییەکانن. ئەمە زۆر گرینگە بە ڕەئی من لەبەرئەوە دەبێ کورد کە بیەوێ دەسەڵاتێکی هەبێ ئیمپراتۆریانە بیر کاتەوە نەک هەر بیر لە شاخەکان و ناوچەی خۆی کات و حوکمی کات. ئایا ئەو ناوچانەی کە کورد لە بندەستی دایە لە ڕەقە و مەنتقە عەرەب نشینانە تا چەند کۆنترۆڵی سەداسەدی هەیە و عەرەبەکان چەند ڕازین لە دەسەڵاتی کوردی؟ کاکە من لەگەل ئەو گەورە بوون جاران وەکی حەماس، حەماس چی کرد؟ حەماس چوو سەرکەوتنە کرد گەورە بوو بەڵام پێی خەنقا. جاران گەر تو بوێ خوارن بخۆی تو نەچێ عەلۆک لوقمەکی گەورە ناخۆی بخەنقە. حەماس بەوەی خەنقی. کورد ناوێ ناوچەی خوفان بەلام بداخەوە نە بەدەستی کوردە. ئەمریکییەکان ناون هێزی قەسەد لە ڕەققا وا نابێ. سەروادەش ئەتوانم بڵێم عەرەب تا رادەیەک ڕازینە لەبەر هەست بە ئارامی دکەن، عەرەبی مەدەنی تایبەت، لەبەر ئەمە ئەم ناوچەیە گشت لە دەستی داعش رێزگار بوونە. جگا لەوێ با تشتەک لە مەنزوری فەلسەفەت تاریخ تە بلێم. هیچ حەرەکە قەومیە یانی بزوتنەوەیەک نییە لە تاریخ ئەگە نەتەوە سعوی بی. هەمی حەرەکاتی قەومی حەرەکات تەوەسعی بی وئلا سەر ناکەون. دبا بێ مەجالەک جیۆسیاسی بۆ خۆ دروست بکەن دا ئارامی خوا گارانتی پێ بکەن. تاریخ وایە. ئێستا ڕەقایە و ئێدی و ئێدی ئەگەر ناچار بوو سبەینێ بوو گفتوگۆ کاکە ڕەقە بە من بدەن من عەفرین لێ بکەن. ئێوە کورد تا ناوچەیەن عەرەبە بە دەستان بوو ئێوە ئەیتوانی بوون گفتوگۆ لەسەر کەرکوک بکەن وابوو یان نا؟ بەس ئێستا کە لە دەستان چوو و نایتوانن هیچ قسە بکەن. بەڵێ کاکە بەخێر هاتن و. حەزمان نەکرد زعزک بێنەوەی سەلەمان نەکرد گوتمان یەکسەر.